سلااو لێبێ سلااو سەرچاو ناوی بەڕێزێ ڕۆنی کاگڕۆنی خەڵکی کوێیت کاگڕۆنی شەقلاوە شەقڵاوە سەرسەر و سەرچاو سعات خۆش. سلااو لێبێ ناوی بەڕێزێ کوردی نازانم کوردی نازانێ باشە مشکیلە نییە لە شەقڵاوە هاتوونەتە ئێرە ناوڵە بخۆمە ئێستا لە عنکاو نیشتە زین ماڵتان لە عنکاوەیە بەڵێ. زۆر چاکە بۆچی هاتون بۆ فامیلی مەڵ بۆ بازاڕیکردن بۆ ناوخواردن بۆ بازاڕیکردن هاتون هیچتان کڕیوە ناوڵەشە تازە هاتین ئێستا هاتن ئەرێ وەڵڵا. ئێستا توشتان بوو بە تووشی مایتە سوورەتەوە بەرنامەکانی ئێمەتان بینیوە واللهی زۆر ینی مەجای تەلەڤیزیۆنم نییە لەبەر ئەندیانی لە سوۆسیال میدیا نەتان نازانم. بینیوە بەرنامەکانی ئەمە نا چ قەناکەتەکە نازانم کەناڵی دیمەن مایکە سوورەکە دیمەن ئۆڵا دیتیتم ئاراستە دیشتە زۆر باشە بەچیەوە سەرقاڵی چ کارێک دەکەی وڵایە من لە فڕۆکەخانەی هەولێرێ قەلبت ساف بێ ئیشوکارەکەتان ئاسانە یان قورسە باشە باشە هەموو ڕۆژێک داوام دەکەی بەڵێ ناخۆش نیە هەموو ڕۆژێک دەچیتە دەوام وڵی بەخۆی ناخۆشە بەس چ دەکە ینی شتەکەش با بڵێ دەبێ هەر بچی ئەرکی سەرشانە دەی لە شستاق بێ وایە بێ هەر یەکەمان بە ئەرکی خۆمان هەستین ڕاستە لە شانساق بێ پرسیارێکمان ئامادەیە بەڵێ وەڵامەکە بزانن دەبنە خاوەن خەڵات ئینشاءالله. باشە بەس شتێکی خۆشمان پێشکەش ناکەن پێش بەڵێ. ئەوەی پرسیارەکەتان لێ بکەم شتێکی خۆشم پێشکەشکەن یعنی وەکو چی شتێکی خۆشم پێشکەشکەن چی دەوێت و پرسیار باشە پرسیارەکە لێ یەکەم وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات گەورەترین ئەندامی لەشی مرۆڤ چییە؟ گەورەترین ئەندامی لەشی مرۆڤ بەڵێ یعنی با بڵێن کێشەکەی یاخود گەورەترین ئەندامی لەشی مرۆڤ بڕبڕی پشت پێم خۆشە ببنە خاوەن خەڵات وەکو هاوکاری پێدەڵم بیگۆڕە شتێکی ترمان پێ بڵێ گەورەترین ئەندامە لە لەشی مرۆڤدا گەورەترین ئەندام پێ نا بەداخەوە وەڵامەکە هەڵە بوو شتێکی خۆشمان پێشکەشکە حەزت لە دەنگی کێیە گۆرانی گۆرانی بێژەکان زەکەری عەبدوڵڵا زەکەریا عەبدوڵڵا دە گۆرانێکی زەکەریان بوو بڵێ حەزت لە چ گۆرانێکێتی مشکلە تازە ئێستا بەبین هیچ بەبیرم نایە بۆ گۆرانی زۆرە زەکەریا جا ئەتوانین گۆرانەکانی زەکەریامان بیر بچێتەوە هەمومان یادگاریمان هەیە ناوەڵا بەس ناڵێم ئێستا بۆ- ناڵیمان هەیە لەگەڵی بە با بڵێن شتەکە مفاجئ بوو هەندێکەوە باشە بیر بکەرەوە مشکلە نییە بیر بکەوە گۆرانی مەسیحیتان پێ بڵێم مشکلەمان نییە گۆزە گاوت گۆزە عازستی گاوت گۆزە وینکەلی كل سپراح إيند ورد المرقوزة قاوت جوزة هلي أخلن ولي وسپرا قنانت جوزة وليباك وتخبدا مخلي دەست خۆش زۆر سپاس سپاس بۆ بەشداریکردنتان کاتێکی خۆش خواتان لەگەڵ دەستان خۆش بە